سلێمانی هەڵمەت و قوربانی، گەرمیانی پڕ لە شەهید، شارەزووری هەڵەبجە، شارەزووری شەهیدستان، شارباژێڕی سەخت و تەخت، ئەم کاتەتان باش. گەنجان، لاوان، ژنان، خوێندکاران، کەمەندامانی سەنگەر، پێشمەرگە دلێرەکان، داواتان لێدەکەین، ڕۆژی 39 ڕۆژە گەورەکەیە، هەموومان پێکەوە ڕوودەکەینە سندوقەکانی دەنگدان بۆ سەرخستنی لیستی 105 ی یەکێتی نیشتیمانی کوردستان بە دروشمەکانی بۆ ئارامی، بۆ هەلی کار، بۆ خزمەت، بۆ ئارامکردنەوەی شەقامەکانی سلێمانی، بۆ خزمەتکردن بە گەنجان و لاوانی پارێزگای سلێمانی و سەرتاسەری کردستان، بۆ خزمەتکردنی سەرتاسەری پارێزگای سلێمانی و کۆمەڵانی خەڵکی کوردستان. بۆ ئەمە داواتان لێدەکەین ڕووبکەنە سندوقەکانی دەنگدان، متمانە ببەخشن بە لیستی 105 ی یەکێتی نیشتیمانی کوردستان، بەربژێری خۆتان ژمارە 60، کاروان گەزنەیی، لەسەر لیستی هەڤاڵی هێژامان جەنابی مام جەلال.